تان پێدەم دەچمە لای ئارام بەختیار لە سلێمانی و لەگەڵم دەبێت پێم وابێت ئارام پزیشکێکی پسپۆری لەگەڵتایە کە ڕێنمایی زیاترمانەداتی لەسەر گەرما ئارام ئێوارەت باش پێم بڵێ بزانم ئەو ڕێنمای و زانیارانە چیە کە جەنابی پزیشک دەوێ بیداتە ئێمە و بینەران فەرموو ژینە وەکو هەمان ئاگادارن کە ئەو گەرمایی ڕووی لە ناوچەکە کردووە بە شێوەیەکی گشتی کە هەرێمی کوردستانیشی لێ بەدەر نەبووە کاریگەری دەبێت بە تایبەت لەسەر پێستی مرۆڤی کە ئەوانی کە لە دەرەوەن زیاتر پێستیان بەرهەتاوەکەکەوێت دەمەوێت کاریگەریەکانی ئەم شەپۆلە گەرمایە لەسەر پێستی مرۆڤ بزانین لەگەڵ پزیشکێکی پسپۆر قسە دەکەین لە سلێمانیەوە دکتۆر هێمن زەمان کە پزیشکی پسپۆری جوانکاری و پێستە دکتۆر سڵاوتان لێبێت بفرمێرە ئەگەر پێمان بڵێ کاریگەری ئەم شەپۆلە گەرمایە چیە بێت لەسەر پێست لە ڕاستیدا هەمووکو گەرما با بڵێن کاریگەری لەسەر پێست و جەستەی مرۆڤ هەیە هەمووکو کاریگەری تیشکی خۆر بە شێوەیەکی ڕاستەوخۆ چون کاروەک ئەزانن کە تیشکی خۆر تیشکی سەر وەنەوشەیەکانی تیایە جۆری UVA و UVB و هەروەها ڕووناکی بێنراو ئەمانە هەموویان کاریگەری خراپیان هەیە لەسەر پێست بەوەی بە حکمی ئەوەی ئەبنە هۆی دروستبوونی پەڵا دروستبوونی نەماش تێکشکاندنی ڕیشاڵی کۆلاجینی و ڕیشاڵی لاستیکی لە پێستا و زووپیربوونی پێست تەنانەت ئەگەر بەرکەوتنەکە زۆر بێت دەبێتە هۆی دروستبوونی کۆمەڵێک گرفتی تر وەکو ئەکتینی کراتۆسس کامانە لەگەڵ تێبەربوونی کاتە لەوانەیە ببنە هۆی شەرپەنجەی پێست بەتایبەتی بۆ کەسانەی کە ڕۆژانە بەرکەوتنی خۆریان زۆرە بێت ئەمە جگە لەمە لەلایەکی ترەوە ئەم بەرزبوونەوەی پلەکانی گەرما ئەبێتە هۆی ئەوەی کە بەڵانس و هاوسەنگیش لە مەنیەکان و کانزاکان لە جەستەی مرۆڤدا تێک بات بۆیە لەم کاتانەی لە وەرزە گەرماکانە پێویستە ئێمە ئاگاداری تەندروستی جەستە و پێستمان بین بەوەی کە بڕی پێویست لە ئاوش لە مەنی وەربگرین هەوڵ بین کە بڕی وەرگرتنی ئاو خواردنەوەی ئاو زیاد بکەین ئەو کەسانەی کە ناتوانن ئاو بخۆنەوە یاخود حەزیان لە خواردنەوەی ئاو نیە بە شێوەیەکی ڕاستەوخۆ ئەتوانن سوود لە میوە هاوینەکان بە تایبەتی و هەروەها سەوزەکان وەکو خیار و کاهو و جۆرە جیاوازەکانی سەوزە وەربگرن چونکە بڕێکی زۆر زۆربەی سەوزەکانی زیکەی لە سا 95 پێکاتەکانیان یا سەروی 90ەوە بریتەیە لە ئاو لەبەرەوە ئەبێتە هۆی ئەوەی کە پێستیان گەشتتر بێت دەوشانەوەی زیاتر بێت بە پێچەوانەوە وشکبوونەوەی پێست دەبێتە هۆی ئەوەی کە پێستەکە هیلاک ماندوو زبر و ناشرن دەربکەوێت هیلاک دەربکەوێت ئەم کەسە ئەگەر بێت و کاریگەریەکە زۆر بێت تەنانەت کاریگەری کاتە سەر ئەندامەکانی تری جەستەش چونکە پێست بە هاوکاری لەگەڵ ئەندامەکانی جەستەیە هاوسەنگی ڕێگەخات لە نێوان بۆش لەمەنیەکان هەروەها بۆ کانزاکانی تری جەستە چی بکرێوانی کە بەتایبەت لە پێش هەتاوکارەکانیان لە پێش هەتاوە چی بکرێت هەوڵ بن کە بەرکەوتنی خۆریان زۆر کەم بکەنەوە تا بتوانن کە ڕاستەوخۆ لەبەر خۆر نەبن بۆ نمونە ئەو کەسانەی کە ئیشەکانیان لەبەر خۆرە مەسەلەن هەوڵ بن کڵاوی گەورە بەکاربێنن یاخود تا بکرێت ئیشەکانیان بگوازنەوە بۆ بەر سێبەر یاخود کاتی ئیشکردنیان بگۆڕن بۆ نمونە لە بەیانیانی زووە یاخود لە ئێوارانی درەنگە هەوڵ بن ئیشەکانیان جێبەجێ بکەن بە تایبەتی لە کاژمێردا بۆ چواری ئەسر لەبەرەوەی کە کاریگەری خۆرەکە زۆر زیاترە بێت زیانەکانیشی زۆر زیاترە بێت لەوانەی ببێتە هۆی شەکەتکردنی ئەو کەسە و زیانێکی زۆر بە پێستی ئەگەیەنێت هەروەها بۆ تەندروستی ئەو کەسەشە گەیەنێت دکتۆر زۆر زۆر سپاس کە لەگەڵ مام سپاس ئەو بۆ زانیاری و ڕێنمایانی جەنابێت بەڵام ژینەوە دەگەڕم لایەوە ئەوە چەند زانیاری و ڕێنمایەک بوو لەسەر کاریگەریەکانی ئەو شەپۆلە گەرمایی کە ڕووی لە ناوچەکە و هەرێمی کوردستانیش کردووە سپاس بۆ تۆ و بۆ جەنابی دکتۆر بۆ زانیاریەکانتان